بسم اللە الرحمن الرحیم سڵاوی خوای گەورەتان لێبێ. لە فقی فەرموودە لە پرۆژەی بەهای فەرموودە لە باسی مامەڵە و کڕین و فرۆشتن لە فەرموودەی 96 لە خزمەتتانداین کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە شێوەیەکی زۆر ورد، بە شێوەیەکی زۆر دەقیقانە بۆمان باس دەکات کە دەفەرمێ من غش فلیس منا، هەر کەسێک فێڵ و گزیکاری بکات لە ڕەفتاری موسوڵمانانەی ئێمە نییە، یانی پەیامی ئێمە بەمە ڕازی نییە. دیارە بۆ مەعلوماتان کە فەرمێ لە ئێمە نییە نەک لە ئیسلام چۆتە دەرەوە و بە تەواوی کافر بووە، بەڵکو واتە کردەوەی مرۆڤ، مرۆڤی موسوڵمان لەمە ناچێ و نابێ وابێت. دیارە ئەم فەرموودەیە کۆمەڵێ فیقهی وردی لێ بەدەسەهێنین، یەکێک لەوانە یەکەم، فیقهی یەکەم، دەبێ موسوڵمان خۆی بناسێ، ڕەفتاری موسوڵمانانە بکات. نابێ ڕەفتاری کەسێ بکات کە یا نابێ جۆرە ڕەفتارێ بکات کە لە بازنەی ئیماندارێتی یا لە سیفەتی ئیماندارێتی دووری دەخاتەوە. یەک. دوو، فیقهی دووەم کە فەرمێ من، ئەم مەنە عامە بۆ پیاو، بۆ ژن، تەنانەت لە پەیامی پیرۆزدا هیچ کەسێک ڕێگەی پێ نادرێ، ڕازی نابی لێی، ئیتر ئەمە گەورەیە یا بچووکە، تاجیرە یا تاجیری بچووکە، دەسەڵاتدارە یا بێ دەسەڵاتە، مەنە، نابێ غەش بکات، جا ئەم غەشەش عامە، من غش فلیس منا، هەر جۆرە غەشێکە، غەشی فکریە، غەشی سیاسیە، غەشی ئیقتیسادیە، غەشی مالیە، غەشی هەر جۆرێک لە جۆرەکانە، چونکە ئەم غەشە عامە. سێ، لە فیقهی فەرموودە هەر کردار و گفتارێکت کرد پێش ئەوەی ئەنجامی بدەی ویستت بیکەی بزانە ئەمە بە کوێی دین ئەیخوا یا بە واتایەکی تر ئەمە ئەگەر بیکەی لە سیفەتی موسوڵمانێتیایە یا لە سیفەتی غەیرە موسوڵمانێتیایە، ئایا ئەم سیفەتە سیفەتی موسوڵمانانەیە یا سیفەتی غەیرە موسوڵمانانەیە؟ بۆیە لە ڕاستیدا ئەم چەند فیقهە کە لەم فەرموودەیە بەدەستێنین ئەبێ گرینگە کە موسوڵمان خۆی بناسێ و بزانێ کامە ڕفتار شیاو بەوە و کامە ڕفتار لە ڕفتاری موسوڵمانانە دەری ئەکات و هەروەها ئەو مەنەش بۆ هەموو ئاست و قۆناغەکان لە هەموو جومگەکانی ژیان لە خێزانی و لە تاکی، لە حکومەتی، لە تیجاری، لە عیلمی، لە زانستی، لە جۆرهای تەکنۆلۆژیا، لە هەموو بوارەکانا هەر کەسێک فێڵ بکا لە ئێمە نییە، یانی پێغەمبەری خوا گەردنی خۆی دائەڕنێ لە هەموو جۆرە فێڵ و تەڵەکەیەک، لە هەموو جۆرە گزیکارییەک، هەر کەسێک گزیکارییەکا پێغەمبەری خوا فەرمووی من بەوە ڕازی نیم، ئەوە هی من نییە، لەگەڵ سیفەتی مندا ناگونجێ، ئەوە خۆی و کردارەکەی خۆی، خۆی و کردەوەکەی خۆی. بۆیە بەڕاستی ئەو فیقهەی لەم فەرموودەیە وەردەگیرێ، یەکێکە لەوانەی کە ئینسان دەترسێنێ، یەکێکە لەوانەی کە حەزەرێکی گەورەمان دەداتێ لە هەموو ئاستەکان، لە هەموو چێن و توێژەکان و لە هەموو جومگەکانی ژیاندا، لە گەورە تا بچووک، لە هەموو بوارەکانی ژیاندا. خوای گەورە لە غەش و فێڵ و تەڵەکە بمانپارێزێ، کردەوەکانمان پاک بکاتەوە لە هەموو کردارێک کە دوورمانەخاتەوە لە سیفەتە بەرز و باڵاکانی موسوڵمانی ڕاستەقینە. والسلام علیکم و رحمە اللە و برکاته.